بەیانی ئەمڕۆ هێزێکی پۆلیس سەرجەم دەرگاکانی پڕۆژەی چاڤیلاندی داخست و مەفرەزەیان لە ناو دەرگاکاندا داناوە، ڕێگە بە هاتوچۆی هیچ کەسێک نادەن، واتە گەشتیار ناتوانێت سەردانی ناو پڕۆژەکە بکات، تەنیا ئەوەی کە هەیە لیژنەیەکیان لەگەڵایە بۆ خەمڵاندنی و ڕووپێویکردنی ئەم پڕۆژەیە. ئەوەی کە هەیە لە ئێستادا ئەو هێزە لە ناو دەرگاکانی چاڤیلانددا ماونەتەوە بۆی کە ڕێگە بە هیچ شوێنێک نەدرێ بچێتە ژوورۆ، هیچ کەسێک و هیچ گەشتیارێک نەتوانێت بچێتە ژوورۆ. من قسەم لەگەڵ چەند شوێنێکدا کرد، قسەم لەگەڵ قایمقامیەتی سلێمانیدا کرد، ئەوان باسیان لەوە کرد کە ئاگاداری ئەم بابەتە نین و سەر بەوان نی ئەم بابەتە. قسەم لەگەڵ گەورە باجدەراندا کرد، بەڕێوەبەرایەتی گەورە باجدەران باسیان لەوە کرد کە ئەوان کتابیان کردووە، چەند جارێک کۆمپانیاکەیان ئاگادار کردووەتەوە تایبەت بەو باجانەی کە لەسەرێتی، بەڵام ئەوان تا ئێستا باجەکانیان نەداوە، بۆیە کتابیان کردووە بۆ لایەنی پەیوەندیدار تاوەکو ئەم شوێنە دەستی بەسەردا بگیرێت و دابخرێ هەتاوەکو باجەکانیان ساف دەکەن، بەڵام ئەمان ئامادە نەبوون باجەکانیان بدەن، بۆیە لێستادا مەفرەزە هاتۆتە ناو دەرگاکانی چاڤیلاندەوە و هێزی تیادا جێگیر کراوە تاوەکو لیژنەیەک لە ژوورەوەیە کە خەمڵاندنەکان و ئەو ڕووپێویانە بکات کە ئەیانەوێت لەلایەن ئەو لیژنەیەوە، لیژنەیەکی گەورەیە کە لە ژوورەوەن، هاوکات کارمەندەکان و security ەکانیش براونەتە ژوورەوە تاوەکو لەناو دەرگاکاندا نەمێننەوە تەنیا تاوەکو ئەو لیژنەیە تەواو دەبێت بەزەوەی کە باس کراوە ئەمە بە شێوەیەکی کاتی ئەم دەرگایانە هێزی پۆلیسی تێدا دەبێت و بە شێوەیەکی کاتی لێرەدا دەبن لەوانەیە لە چەند کاژمێری داهاتوودا ئاسایی بێتەوە دەرگای چاڤیلاند بکرێتەوە بەڵام ئەوەی کە هەیە بەهۆی ئەو باجانەی کە لەسەر کۆمپانیای نالیا و چاڤی بووە ئەم لیژنەیە ئەمڕۆ هاتوونەتە ئێرە تاکو خەمڵاندنی بۆ بکەن، هاوکات وەزارەتی داراییش لە ماوەی ڕابردوودا بڵاوی کردبووە کە 60 موڵکی سەر بە کۆمپانیای چاڤی و نالیا لە مانگی دەدا دەخرێنە زیادکردنی ئاشکراوە، بەڵام نازانرێت کە چەندێک لەم موڵکانە دەکەونە ئێرەوە. ئەوەی کە هەیە گەر هاوکار بینەکان گوێزێتەوە ئەمە دیمەنی ئێستای چاڤیلاندە. ئەو هێزەی پۆلیس کە لەلایەن لیژنەی جێبەجێکردن سەر بە دادگاوە نێردراونەتە ئێرە، بۆیە لە ناو دەرگاکانی چاویلاندا جێگیر کراون تاوەکو ئەو بڕیارە جێبەجێ بکرێت کە لەلایەن دادگا و وەزارەتی داراییەوە دەرچووە تایبەت بەو باجانەی کە لەسەر کۆمپانیای چاوی و نالیایە. و ئێستا لیژنەیەکی گەورە لە ژوورەوەیە کە لە چەند لایەنێک پێکهاتوون کە خەمڵاندن بۆ ناو ئەم پڕۆژەیە دەکەن و کە هاوکات بڕیاری کۆتاییش لە سەر ئەم بابەتە دەدرێت ئاخۆ ئەو مەفرەزەیە چەند کاتژمێری دیکە لێر دەمێنێتەوە بەڵام ئەوەی کە هەیە ئەم هێزە بە جێگیری لێرە نامێنێتەوە لە چەند کاتژمێری داهاتوودا ئەوان ئێرە بەجێدێڵن و هاتچۆی گەشتیاران ئاسایی دەبێتەوە.